سەرۆکی داهاتووی ئێران لە نێوان پزیشکێک و بەسیجێک و فڕۆکەوانێکدا. پزیشکیان و قاڵیباف و جەلیلی کامیان دەچنە سەر کورسیەکەی ڕەئیسی؟ خامنەیی کام لەو سێ کەسە لە سندوقەکانی دەنگدان دەردەهێنێت؟ دوای نزیکەی مانگ و نیوێک لە گیان لەدەستدانی سەرۆک کۆماری ئێران لە ڕووداوی کەوتنە خوارەوەی فڕۆکەکە، بڕیارە سبەینێ هەڵبژاردن بۆ سەرۆک کۆماری ئێران بکرێت. کێبڕکێکەی سبەینێی ئێران هەرچەندە شەش کاندید چاویان لەسەر پۆستەکەیە، بەڵام یەکێک لە کاندیدەکان لە دواین کاتژمێرەکانی بانگەشەی هەڵبژاردن کشایەوە. حسێن هاشمی کاندیدی بەرەی پارێزگاکان کشانەوەی خۆی ڕاگەیاند و وتی، لە بەرژەوەندی بەرەی شۆڕش دەکشێتەوە و ئەمەش وەک ئاماژەیەک دەخوێنرێتەوە بۆ پشتگیری لە قاڵیباف. لە ئێستادا پێنج کاندیدی کێبڕکێی سەرۆکایەتی لە ئێراندا ماونەتەوە. چاوەکان لەسەر سێ کەسن کە یەکێکیان قاڵیباف و ئەوەی دیکەیان مەسعود پزیشکیان و سێیەمیشیان سەعید جەلیلیە. مەسعود پزیشکیان وەک تەنها کاندیدی بەرەی ڕیفۆرمخوازەکان ناودەبرێت. ئەو کە پزیشکێکی دڵە لە زانکۆی تەبرێز بە سیاسییەکی میانەڕەو ناودەبرێت، پزیشکیان لە نەتەوەی ئازەرییە و لە مەهاباد لە دایک بووە، تەمەنی 70 ساڵە، دەوترێت چانسێکی زۆری هەیە بۆ هەڵبژاردنی وەک سەرۆک کۆمار. پزیشکیان ماوەیەک وەزیری تەندروستی بووە لە کابینەکەی محەمەد خاتەمی. هاوکات محەمەد قاڵیباف چانسی بەهێزی هەیە بۆ هەڵبژاردنی بۆ پۆستەکە. قاڵیبافی تەمەن 63 ساڵ، سەرۆکی پەڕلەمانی ئێران و پێشتریش سەرۆکی شارەوانیی تاران بووە. قاڵیباف لە ژیانی خۆیدا ماوەیەک فڕۆکەوانی فڕۆکەی جۆری ئێرباس بووە. هاوکات حسێن جەلیلی کە سەر بە بەسیجە، یەکێکە لە کاندیدە بەهێزەکان. جەلیلی سەرۆکی ئەنجومەنی ئاسایشی ئێران و پێشتریش لە ئەنجومەنی دیاریکردنی بەرژەوەندییەکانی ئێران بووە. جەلیلی تەمەنی 67 ساڵە و خەڵکی مەشهەدە، بەڵام زۆرترین ڕاپرسییەکان ئاماژە بەوە دەکەن کە قاڵیباف و پزیشکیان چانسیان زیاترە بۆ بوون بە سەرۆک کۆمار. سەرباری بەڕێوەچوونی هەڵبژاردن لە ئێران، بەڵام زۆر کەس بە شانۆگەرییەکی سیاسی ناوی دەبەن، بەو پێیەی خامنەیی ڕابەری ئێران دەسەڵاتی سەرەتا و کۆتایی هەیە لە ئێران و دواجار هەر ئەویشە بڕیار دەدات کامیان وەک سەرۆک کۆمار لە سندوقەکانی دەنگدان دەهێنێتە دەرەوە. سەرباری ئەوەی کە سەرۆک کۆمار لە ئێران دەسەڵاتێکی ئەوتۆی نییە و هەمووشیان مورید و ملکەچی سیستەمی ئاخوندی ئێران و سیستەمە سیاسیەکەن کە خومەینی بەر لە 40 ساڵ لەوەپێش دایمەزراند.